ئەوە ئەمڕۆ دانیشتوین لە مەزرەحکەی برای بەڕێزی خۆشەویستم برا و پەناو پشتی سافی شەریفی و ژیار بندیان خاڵە ستارسیانی خۆشەویست دانیشتین بۆ ساڵیاد و لەدایکبوونی کاکە هێدی مەجید خۆشناو، ئێمەش هیوای تەمەن درێژی بۆ دەخوازین، تەمەنی درێژ بێ و تەمەنی 1000 ساڵ بێت. پێشکەشە بە هاوڕێ و دۆستەکانی، پێشکەشە بە ئامۆزای شیرینی ڕەوێن چیوەیی. هونەرمەندان بۆ خاڵە هێدی مەجید خۆشناو هەڵساون. ئامێری ئۆڕک خاڵە خاڵە هێمنی پابەندی خۆشەویست و برای بەڕێزم گۆرانیبێژان زۆر بەڕێز مامە سافی شەریفی و کاکە حەلی زیرەکی خۆشەویست و براتان ژیاربەندیان وێنەگری ئەمانگە بەناوبانگی شاری هەولێر خۆشەویستی هونەرمەندان کاکە هەڵمەت مەنتکی خۆشەویست لە channel و یوتوبەکەی کاکە هەڵمەتی مەنتک بڵاوە بێتەوە ساتێکی خۆش و دەنگی گۆرانی بێژان بۆ خاڵە هێدی مەجید خۆشناو. ئەرەوەی هەموو شتێک بکەن ئێوە بۆ کەوتنی من، هەموو شتێک بکەن ئێوە بۆ کەوتنی من، ئێوە لێم نابەنەوە هەر سەرکەوتوومە ئەمن، خۆتان تاقی کەرنەوە وەرن بۆ ڕووبەڕووی من، نامەرد نەک لە دواوە خەنجەر دەی لە پشتی من، ناحەزان واز بهێنن هەڵۆی بەرزە فڕم من، بۆچی چاوتان هەڵنایە بە سەرکەوتنەکانی من، دەک شێرە بن داوەشێن بتەقن لە داخی من، دەک شێرە بن داوەشێن بتەقن لە داخی من، لەگەر مام عەلی و ساف. لەگەڵ مام عەلی و ساف ئەوان برانە بووە هەی ئەوان برانە بۆ من. ئافەرم. ڕۆژێک دێ منیش ئەمرم ئەمێنم بە یادگاری، ڕۆژێک دێ منیش ئەمرم ئەمێنم بە یادگاری، وەچەت بێ با گۆڕەکەم گەلێک دوور بێ لە شاری، وەچەت بێ با گۆڕەکەم گەلێک دوور بێ لە شاری، لەسەر قەبرم بنووسن لە پاشی چەندین ساری، بۆ نەگەیشتە عەشقت وا نمام و ئازاری، یاد و یاوەری زۆرم ئێستا بە ئیش و کاری، دڵم لە چۆ بسکۆڵت خوا تۆ منداری، خوا تۆ منداری، نەرمە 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 گیانی نەرمە و نەرمە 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 و نەرمە گیانی گەرمە و دەیاڵێ پێ بکەنە و خوا کەی وەختی شەرم هەی خوا کەی وەختی شەرم. بەنەوەی زێڕی 18 عەیاری لە نێو لیران دۆڵاری، زێڕی 18 عەیاری لە نێو لیران دۆڵاری، هەی ئەی بە قوربانت بێ شنۆ تا پیرە شاری، ئەو کارەت بەدڵی نەبوو لێیان کردە هیچ باری، ئەو کارەت بەدڵی نەبوو لێیان کردە هیچ باری، وا چاکە لە بۆی دانێم دوو بەن هەر وەک دیواری، لە ماڵە خۆم دانیشتم بە کز و مات و غەمباری، هێدی مەجید خۆشناوی وا هاتمە سەر و کاری، ئەو شۆ عید میلادیەتی عومری بسە 100 ساڵی، خودا لە مەی نەستێنێ خودا بێ ئاگاداری، خودا لە مەی نەستێنێ خودا بێ ئاگاداری. بۆ هێدی مەجید خۆشناوە یاڵا مەجید هە هە. ئەرەوەی لە هەر چوار وەرزی بۆچی من بێ بەهارم، لە هەر چوار وەرزی فەسڵ بۆچی من بێ بەهارم. ئەو گوڵەیەکی سیسم هەڵوەری دووری یارم باغێکم بێ باغەوان ئەوەندە سیوس و غەمبارم ژیانێکی پڕ لە خەم ئەی خوایە گرفتارم ئەو کەسەی خۆشم دەویست کردیان بە دوژمنکارم ئەوەی هێرشی غەمە ئەو هاتووە سەروکارم لە هەر چوار لا وەک دوژمن غەم دەدا پەلەمارم دیلی چەرخی فەلەکم لەم گەردوونە بێزارم لە غوربەت دەناڵێنم بە کەس ناگە هاوارم بە سەد عەشیم و دکتۆر نەخێر ناکرێ تیمارم غەرقی ناخۆشی غەمم دەستی لێ بەردەم یارم بە دوای دەردێک دەگەڕێم کێ دەفرۆشی کڕیارم نازانم چیم بەسەر دێ چارەنووسی نادیارم پایەدار بێ هێدی خۆشم دەوێ وەخارم کوڕی مەجید خۆشناو هاتۆتە سەروکارم ئەمن هێدیم هەبێ نەخێر ناڵێم غەمبارم. ئەو دڵم بۆ تۆ شەیدایە بۆ جوانی تۆ لێدرایە ئەو دڵم بۆ تۆ شەیدایە بۆ جوانی تۆ لێدرایە تۆشی هێندە نازداری خوایە و بە شەی پێدایە بە لوت بەرزی مەڕوانە ژیان بدری لە دوایە ئەوەی ئێمەی دروست کرد بەڵێ ناوی ئەڵڵایە تۆش وەک من خاک خۆڵی خۆت دەزانی کەوایە پایەدار بێ هێدی مەردی ڕوکنی دنیایە ئەمن هێدیم خۆش دەوێ بۆ من پشت و پەنایە لەگەڵ کاک سافەیمە لەگەڵ کاک سافەیمە حیساب کامریکایە لە تەک کاک ژیارم بەس ناموسمان جودایە چی چی دوژمن بە ژیار بێ ناپیاوە لەو دنیایەوە. نانەبم عەلی گیان. منەوەی مەڕاتەوە بەرەو دێهێل هاتەوە بەسەردا لەملیدایە بیزادۆ لە کەللەی داون گەردا حەفت ساڵەن فریوی دا مەوڕۆ سبیانێ مەردە مەمەی کردە شەمامە دای بە نوکی نیشتەردا هێندەی هاتم و هێندەی چم ئەو کەندەم کردە جادا هەل بەر سەر سینگت دەمرم ناسکە وەک نانێ مادا هێندی مەجید خۆشناوی بۆی دڵم وردە وردە بۆ هێزی مەجید خۆشناو تێی ناگەم بۆ دڵی تەنگە یاڕەبی مبارەکی بێ ئەو عید و ئەو میلادا خۆش بن ئەهلی خۆشناوان بەرزن بە خانەوادە خۆش بن لەو خانەوادە. ئەرەوەی جێی هێشتم بە یەکجاری ئەو کاتەم هەر لە بیرە وتت دەڕۆم شوو دەکەم ژیان کوا لای فەقیرە نامەکانتم لا ماون لا ماون وەک زەخیرە بیرتە هاتمە عەفلەکە دوایین و ئاخیرە بیرتە هاتمە عەفلەکە دوایین جار و ئەخیرە دەستی زاوات گرتبوو زۆرم لێ دەکرد غیرە عەیفە تۆ بۆ جوانیەت شوت کرد بۆ پیاوە پیرە زاوا دەستی گرتبووی بە سەد کەس نەدەگیرا پیاوەکەت لە چاو منا دەڵێی سەد سار ئەسیرە جوانی و شۆخ و شەنگی کڕی بە پارە و لیرە ئەمە بە سەر هاتێک بوو چی لێ هات بۆ ئەخیرە ئێستا لە لای پیاوەکەی قوڕ بە سەر و یەخسیرە ماڵەکەی لێ کردووە بە زیندانی زاویرە پێم بڵێن هاوڕێیانم چی حوکم و چی تەگبیرە هێدی مەجید خۆشناوی ئەو کوڕە ڕۆشەنبیرە ئەمساڵ یادت پیرۆز بێ جەوانێکی زۆر ژیرە لەگەر مام عەلی دەیڵێم ئەشهەد و ڕۆشەنبیرە دڵم سافەی شەریفی دایمەن ئەوم لە بیرە سڵاو لە مامە ڕەوێن ئامۆزایەکەم ژیرە قوربانی ئەو کەسەی بم شەیدای ڕۆستەم سابیرە قوربانی ئەو کەسەی بم شەیدای ڕۆستەم سابیرە. یا هەلا. ڕۆژێکیان لە سلەیمانی نزیک جادەی بۆزەکە، ڕۆژێکیان لە سلەیمانی نزیک جادەی بۆزەکە، کچێکی جوان ڕایگرتم وتی سڵاو کوڕەکە، وتم سڵاو گیانەکەم ئەی کچە بەنازەکە، وتی خۆت بناسێنە ئینجا وەسفی من بکە، وتم خەڵکی هەولێرم ناوم حەلی زیرەکە، وتی حەلی ئەو کوڕەی یاری بە دەنگی دەکا، وتم بەڵێ گیانەکەم چیت پێویستە ئەمرکە. وتی ئەو گۆرانیەم لێ باسی حەرەکەکە حەرەکەکە ئاوایە بۆت من بۆ عەرزکە لاسای هەر کەسێک بکەی دەنگی تۆ وەکو یەکە لەگەڵ مام ژیارم خودا پایەدارت کا لەگەڵ مامە ژیارم خودا پایەدارت کا بۆ سافەی شەریفی جێ شلکەو جێ لەمنکە وەڵاهی وەبیلاهی جێ دوژمنان کەڕ دەکا بۆ کاکە هێدیە بۆ کاکە هێدیە. خودا پایەدارت کا ئەمشەو کەلەو گەحلەی حەلی خۆی سەقەت دەکەم. ئەو سوورە گوڵەی ئاو لە من حەی بدنینە چاو لە من. ئەو سوورە گوڵەی ئاو لە بن حەی بدنینە چاو لە من دوو چاوی ڕەشی یەنایە ئەویش بە کلێسا دەبن نازانێ پای گەڕاوم لسک و داوێن و لگ بن قەرە خدری لەگەڵ بێ ئێرم جاران گردە بن ئەوەی دۆسا دەگریا پێم پێ دەکەنە دوژمن هێندی مەجید خۆشناوی لەو شۆ بۆی دەڵێم ئەمن بۆ ستار و سەرواری یاڕەبی قەد لێک نەبن. ژیار جوانی بۆ بڵێن هەردوو کوڕی ستارن هەردوو کوڕی ستارن. ئەرەوەی بەعزێ کز لە تیک تۆکی گەلێ جوان و شازادەن. بەعزێ کز لە تیک تۆکی گەلێ شوان و شازادەن ئازانە بۆ دڵ بردن بەڵام دڵت پێ نادەن هەزار گەنج لە تیک تۆکی بۆیان مەست و ئیبادەن بێ ڕوح من دڵ هەندە بەن دوایش گوێیان پێ نادەن ڕوونادەمە ئەوانە بیژینە و عەرامزادەن ڕوونادەمە ئەوانە بیژینە و عەرامزادەن هێدی مەجید خۆشناویشی هەر بە دونیای نادەن پایەدار بێ و نەناڵێ بۆ ئەو بەندەن پایەدار بێ و نەناڵێ ژێ ڕاگرن بۆ ئەو بەندەن کوڕانی مامە ستار ئەوە دانە بەندەکە و ژێ ڕاگرن بۆ ئەو بەندە و قسەی مامە سافەیە و بۆ ناو ئاگر ئامادەن قسەی مامە سافەیە و بۆ ناو ئاگر ئامادەن بۆ حەلی زیرە گەڵم دەنگ و سەوی هەوان یەڵڵا. قوربانێ بم. بۆ کاکە ڕەهێنە ئافەرم. تەل تەل یا. حەی بۆ کەسی نامەرد برادەراوە نابی، حەی بۆ کەسی نامەرد برادەراوە نابی، ڕاستە قەدیمی دەڵێن چەند بەبێ چەقەڵ نابی، شتێکی ئاساییە حەتمەن شتی واش دەبی، بەڵام لە دوای ڕۆشتنت تۆزێ غیرەتت هەبی، باسم مەکە برا لە ڕەبی ماڵت خەرابی، نمەکی ماڵت کردم ڕەبی ماڵت خەرابی، بۆ کاکە ژیاری ڕۆحم بە قوربانی بی، من ڕەهێنم خۆش دەوێ پیاوی مەرداوا دەبی، گەر ویستان سنا بکەن با وەکو کاک ڕەهێن بی، بۆ کاکە هێدیە بۆ کاکە هێدیە ڕۆحم بە قوربانی بی، مەحمودیش لێرەیە گوێت لە بەندی برات بی، لەگەڵ کاک سافای مەنجوو تەبرا هەروا دەبی. بەرزی لێوەی بەرزی لێ چاوەستی ئەرە شیرینێ ئەسرینێ وەی ئەسرینێ چاوەستی ئەرە شیرینێ پەنجەم لەنێ پەنجەنێ با بڕۆین بۆ گوڵ چنینێ چاوزە خۆت داپۆشە پێم خۆشە کەس نەبینێ چاوزە خۆت داپۆشە پێم خۆشە کەس نەبینێ. ماچی سەرگوڵمەی یەکەم یەک بە یەک نۆر بە نۆرە، ماچی سەرگوڵمەی یەکەم یەک بە یەک نۆر بە نۆرە، واز لە باڵای نایەنم لێم دەن بەو چاردە خۆرە، دێوانە و شێتی کردم کراسەکەی بەری سۆرە، دێوانە و شێتی کردم کراسەکەی بەری سۆرە، بەزەی دێ بە حاڵم بەزەی دێ بە حاڵم، کز و مات و داماوم ماڵە بابم سەفۆرە، دیلی دەگرم و دەڕۆم یەکسەر یەچمە بەستۆرە، دیلی یەگرم و دەڕۆم یەکسەر یەچمە بەستۆ. هەی چارەی ئەو دڵەم بکە تخوا وەرە دکتۆرە، چارەی ئەو دڵەم بکە تخوا وەرە دکتۆرە، بۆ خاڵە هێدیە بەند و کەلیمەم زۆرە، ئەبێ لێمی قبوڵ کەی بۆت دەبێژم بەم جۆرە. هەڵە. یالا ئەوە. هەی ئەمشەو خەویەکم بینی گەر بمزانی بە خەونا، ئەمشەو خەویەکم بینی گەر بمزانی بە خەونا، تەنها یەک چارەم هەیە خودا خۆی بیباتەوە، خوایە داوت لێ دەکەم و داوت لێ دەکەم لێ دەکەم لێ دەکەم بەڵێ بریندارەوە، خوایە داوت لێ دەکەم بەڵێ بریندارەوە، یان بە خۆت وەرە چارەم یان بە خۆت وەرە چارەم یاخود خۆت بمبارەوە، ئاواتم ڕۆژەیە بڵێن چەوڕەش هاتەوە بۆ ساف شەریفی ئەو بەندەی دەڵێمەوە، نەجی ئایمەنجەخی لێرە دەتەقێنمەوە، لەگەڵ ژیار بندیانم لەگەڵ ژیار بندیانم بەندی زاری تەواوە، من ژیارم خۆش دەوێ بەو حارزەی بە حەواوە، لەبەر خاتری هێدی ئەو ڕێگایە پیواوە، خوایە لار بێ ڕێ لە جێی بنام دامنەوە، بۆ کاکە مەحموودی بۆ مەحموود کەمالیات چون تەشریفی هێناوە، دەک پایەدار بێ محەمەد دەک پایەدار بێ محەمەد بەندم بەند و ڕۆناوە، بۆ کاکە بۆ کاکە بۆ کاکە حەبۆیە لێی دەکەمەو سڵاوە، پایەدار بێ خوایە پایەدار بێ خوایە تا ئێرانم هێناوە، ئەم من و سافەی شەریفی باز ناموسمان جودایە، دەک پایەدار بێ خوایە لەگەڵ ژار بندیانم لەگەڵ ژار بندیانم من لێ دەکەم ماڵاوە، کاکە ژیار جێ بدێ بەندی زارم تەواوە، ئەوە دووچارە بڵێم سافەوەی ناتەواوە، تووشی کۆرۆنای بووە و تووشی کۆرۆنای بووە و ئێستا دەشێتە دواوە. ئەرێ ماڵیانە ماڵمان دوورە دڵدای ئیسێ وەکوورە دەبەلەکی دڵی توورە بە قسان دەکەی بەزاری دڵی سادە سەتوورە چەندی سەوتی دەداتی نامگاتی ئەلە من دوورە مامزی چای کەرە چووغە و چەند تۆپی نێو مەخموورە دەنەخەم بەخۆ خودا غەفوورە ماچێکم لێڕێم دوورە کچێ بەلەکت دڵی توورە دڵدای سێ وەکوورە خۆش بێڵی هەڵچیوەی دەنگم نایگاتێ دوورە سەرە زاتی یەکەمە لە هەولێرێ مەشهوورە لە هەولێرێ مەشهوورە. وەرە بڕەوێ یەڵڵا. هەی لەو ڕۆژەوەی تۆم دیوە لە دڵمە فەرمان ڕەوای، بە هیچ هێزێ لە ناچی لە دڵێکی بتەوای، بۆ ژیانم زەروری تۆ لە جێ ئاو و هەوای، خۆزگە دەهاتم بۆ لات کە لە خۆشترین زەوای، دایمە ڕووبەڕوومی تابزانی هەمیشە وای، یانە لە باوشت دەبووم ئەگەر لە شیر نەخەوای، لای من قەت نادیار نابی لە فکری ڕۆژ و شەوای، تۆ لە فریشتە دەچی کوا لە ئادەم و حەوای، جوانی تۆیە هەی گوڵم کەی نیە وەکو ئێمە وای، نەرم و نیان و جوانی لە شانسی منی تەوای، هەناسەی هەناسەی من لای وایە دەرمانی دەردی دەوای، هێدی بۆ هێدی مەجید خۆشناو لەگەڵ ژیاری برای، لەگەڵ خاڵە عەلی و مامە سافی تۆ برای، ئەزانم لە تەنگانە بۆ ئێمە پشت و پەنای، عەلی ژیان یادی لێ بکە لە ڕەوێنی ئامۆزای. هەی بۆ تۆ شعرم زۆر نووسی. سەرچەوە شعرەکان بۆ تۆ شعرم زۆر نووسی سەرچەوە شعرەکانم ئای لە بەندی تۆوە هاتووە هەموو کەلیمەکانم کاتێ باسی تۆکەم چییە نووسم نەزان هەی بەڵام لە کۆتاییدا کە دێتە سەر زمانم شعر بەندم نازک بۆت کەرە نەستەکانم گەر تۆ شەخی کەوانی من ئەڵۆ شاخەکانم گەر تۆ ماسی ناوی من دەریە دەیدەکەم ئەگەر تۆ ماسی ناوی من دەریە چەی دۆکانم ئەگەر تۆ تا ئەگەر تۆ ئاگری من ئەور و بورکانم ئەگەر تۆ کچی گەورەی من زاوا یەکەمتانم پایەدار بێ ڕەهێن پایەدار بێ ڕەهێن ئەو شەو لێ نیگەرانم. مەیەناوری خاڵبانی ناچێ لەسەر مرادی وەک بارانێکی شۆراو خۆی بۆ دەردم لە لبادی نەدر لەڕێی ئەگوڵەی دایەندم زەور و زەفادی بە شێخی لە مەرقەدی بە مام ڕەزای مەشەدی ڕێک و لوس و لەباری گەرنت بڕۆی وەسەدی پایەدار یەکەم یاڵ ئەو شۆ هاتمە خدمەتی کوڕی مەجید خۆشتاوی بۆی دڵم وەک مامەندی ئەو خاوەن کەمالیاتە موخلیسی تۆم کاک زەندی من بەندەی تۆم کاک زەندی. فەرم یەڵە هێمن. ئەی باڵای بەرزی حەلەمی یاری من شازادەیە باڵای بەرزی حەلەمی یاری من شازادەیە یارم مانگی چواردەیە جوانیەکەی بێڕادەیە هەر جارێک من دەیبینم مەستی من بێبادەیە شەیتانی بە نەعلەتکە سەتی و ماچێکم دەیە پەسەندی کوردەوارە یاری من بەگزادەیە نەخۆشی من لە دەستی ئەو دوو چاوە جەلادەیە لە ترسی کۆرۆنایە ئێستا ئێستا ماچم نادەیە بۆ خاڵی هێدیە بۆ خاڵی هێدیە دانیشتوە لەو شانەیە بۆ خاڵی هێدیە دانیشتوە لەو شانەیە لە لایشی هەر بندیانە و ڕێک ئەڵەی فەرماندەیە پایەدار نێهێدی پایەدار نێهێدی ڕێک ئەڵەی فەرماندەیە سیوەی گەلەک مردن هەر ئەوەی لەو شارەیە. یا هەلا. هەیاتە دەرچێ بێڵایە ناسکە دەڵێی سرایە هەیاتە دەرچێ بێڵایە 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 هەی ناسکە دەڵێی سرایە کوشتە و دێوانەی کردم ماڵیە لە وەردوگایە دەچێ بە قوربانت بم سەحیب زەرەر گەڕایە وەڵڵا وەبیلاهی ئاگای لە من نەمایە ئەوەت ماوە چەند مانگە ئاگای لە من بڕایە یاخود زورف گۆڕایە عەشقەکە وا دۆڕایە بایەدار بێ مەحموود مەردی ڕوکنی دونیایە من ڕەهێنم خۆش دەوێ هەی خۆش دەوێ هەی خۆش دەوێ بۆ من زیاتر لە برایە ئەو سناپەی جوان بکە ئەو سناپەی جوان بکە ئەو سناپەی جوان بکە ئەو ڕێگایم کوتایە لەبەر خاتری ئێوی لەبەر خاتری ئێوی تەمەن درێژ بێ خودایە نەناڵێ لە دنیایە ئەمن دوحای بۆ دەکەم بنەماڵەی کاک ئێدی بۆ مەجید خۆشناوی بۆ مەجید خۆشناوی مەردی ڕوکنی دنیایە بەخوای من دەیناسم لەبەر شێرێ هەڵنایە بنەماڵەی مەجیدی شێرە کوڕیان تێدایە کەس دەرەقەتیان نایێ سوێند بە وەڵا و بیلایە بۆ کاک ژیار بندیانی چەوی لە من گیرایە. قوربانە بم عەلی ژیر کو جەوم لە تو دەگیرێ. نەشێتم نەواز واسم نەشێتم نەواز واسم کچێ فەقەت بۆ خۆم دەتناسم یارمەتیم دەی لەو کارەی هاوار یا موسای کازم خۆشێ عەلی زیرەکی هاوار یا موسای کازم دەوی لە کێ بگیرێ دەوی لە کێ بگیرێ بەس بۆ خۆم هەڵیەواسم خۆشە ژیار بندیانی بەندەی ژیار بندیانم دەندەت دا موسای کازم زەوت لە کێ بگیرێ بە قورعان هەڵیەواسم. بم سافی ژیان.